ئێرە بەردەمی ماڵی دکتۆر غالب عشەی ڕابردوو ڕووداوەکە لێرە ڕوویداوە. دوای وی کە دکتۆر غالب لە بازار دەگەڕێتەوە ئەمە ئۆتۆمبیلەکەیەتی لە ئۆتۆمبیلەکەی دادەبەزێت دەچێت بۆ شوێنی سەکن کۆمەڵێک شتی پێەیە پێداویستی پێیەکە بۆ ماڵەوەی کڕیوە دەیەوێت شتەکان دابگرێت. بەڵام پێش ئەوەی دەرگاکە بکاتەوە شتەکان دابگرێت هیت ینی ئەدا لە جەڕاستەکە بۆ ئەوەی کە بێن دەرگاکەی لێ بکەنەوە. من جەڕاستی ماڵی دکتۆر غالبەوە ماڵی دکتۆر غالبە جەڕاستەکە لێدا دواتر دەرگای سیارەکەیان دەرگای ئۆتۆمبیلەکەی کاتەوە ئێوە شتەکان دابگرێت بەم جۆرە کۆمەڵێک شتی پێ لێرە. لەو کاتێکی دەیەوە شتەکان دابگرێت ئەو کەسە هێرشە کاتە سەر بەم جۆرە مەجای ئەوە نادەکە دکتۆر غالب دەست بکاتەوە. ئەوەی کە دەوتێ بەدەم بۆ کسەیە بەچەخۆ ئەکێشەی بەسەری دکتۆر غالبە بەهۆی میانی کاریگەری چەخۆەکان یان دەم بۆکسەکان دکتۆر غالب مەجای هیچی نابێت هیچ دەستکردنەوەیەک بۆیە ینی لێرەدا دەکەوێت. ئێستامی کە دەیبینین خوێنە بە کوشتنی سیارەی دکتۆر غالب بۆ تاوەکو ئێستا خوێنەکە بەم جۆرە ماوەتەوە و پێشەوەی کە شتەکانی داگرت یاوێتی لە جەڕەسەکە خێزانی یەتە دەرەوە بۆیە ئەو کەسێک کە هێرشی کردووە ئەترسێ ینی لەوە زیاتر چەخۆی پیاناکێشێت بۆیە لەو کاتتەدا ڕادەکات و دکتۆر غالب دێرە دەکەوێت و دواتر ینی لاەنە پەیوەنددارەکان و تەندروستی ئاگدا دەکرێتەوە دکتۆر غالب ڕەوانەی نەخۆشخانە دەکرێت. کامێرەی ماڵەکەی بە تەواوی دیمەنی هێرشکردنەستەری تۆمار کردووە و ئێستادا تاکانی لای پۆلیسە. هێرشکەرەکە دەموچاوی لە ڤیدۆکاندا دەردەکەوێت و غالب محەممەد بە پۆلیسی سلێمانی وتووە ئەگەر کەسەکە ببینێت دەیناسێتەوە. هاوکات سکاڵاشی تۆمار کردووە بەڵام تا ئێستا دەستگیر نەکراوە. غالب محەممەد دەڵێت مانگێک بەر لە ئێستا هێزی نیشتیمانی عراق پێیان ڕاگەیاندبوو کە مەترسی لەسرە تەنانەت کاتەکەشیان پێ ڕاگەیاندبوو. پێشنیاریشیان بۆ کردبوو هێزێک بێت و لەبەردەم ماڵەکەی پارێزگاری لێ بکەن بەڵام ئەو ڕەتی کردبووە. واللهی بناگام لە خۆم نەبوو چکە منە ناو سیارەکە بووم هیچ ئاگایەکم لە خۆم نەبوو جاتر هێرشی کردە سەرم بەڵام چاوە ڕێگەی بزان لایەنە ئەمریەکان هەموو ڤیددیۆشتەکانی لای هیوادارم بتوان بە زووترین کات ئەو کەسانە بگرن چکە بەڕاستی خۆی تەنیان نییە تاهیتمەوە دەستی لە پشت بوو ئەو کەسێشە ممارز بوو لە ئیشەکەیە هەنیەوە نەبوو کەسێک لەسەر جادە بێات بێ بەلامار منی دابێ من گەشم لەگەڵ کەسانیە من لەخوا بەزابێ ئەمە 15000 دەنگ بەس ناو مرکزی سلێمانی هێناوە ینی نە بە عیلە کێشەمان لەگەڵ خەڵکا بۆ نە هیچیش ئەمانە هەمووی ڕەتی هەیە بەو قسانەی کە من ئەیکەم وە دیفاکردن لە مافی خەڵک جا بەڕاستی هیوادارم ینی لێرەوە ئەین سوپاسی ئەو گلایانانە ئەەکەم هەمویان تەلەفۆنیان کردەوە حاڵمان پرسیوە بەست کام وایە کە ئەم کەسانە بگیرێنەوە دەستەکەی کەشکری لە پشتیوەکێن بۆی جایکی ترناوە ئەم سلێمانیشتی وا ڕوونەدا بۆی خەڵک بەهرامین بژی بەڕاست. بەڵێ مخابراتی عراق پێش مانگێک مقدم ئەمید ئەلا تەلەفۆنی بۆ من کرد بە تەستیلی کاتەکانیشی پێم مدوتی ئەم کاتانە بۆ ینی هێنت لەسرە بە ئەمنیەتی سلێمانی ماوتەوە بتپارێزە ئەگەر خۆتیش ئەزانی ئەوان ناتوانن بتپارێزن ئێمێک هێزت بۆ ئەنێرین بتپارێزە. بەڵام پراسی من قبولیەوەم نەکردو هێز بێنم جادێ داخم چێوەڵا خۆم بەپارێزم هەر ئایبەیەمەیان یە منناو خەڵکین بینیمانەکە ئەندامێکی پێشوی پەرلەمان دەڵێت ڕوون بوو کە ئەم پەرلەمانتارە هێرشی دەکرێتە سەر چونکە هەر کەسێک درژی گەندەڵی و گەندەڵکاران بوەستێتەوە ژیانی لە مەترسیدا دەبێت. بەندی بەم قسانە و بەردەوامی ئەو هەڵوێستانەوە هەیە کە وازحە خەڵکێک لە هەرێمی کوردستانە ئێمە پێمانوت کۆمپانیا و بانقی هەیە تەقبولی نەکرد چی کرد بەرامبەر بە ئێمە و ئێستش هەوڵەکانیان بۆ پەلاماردان بۆ تیرۆرکردن بۆ هەموو شتێک بەردەوامە ئەمە ئەوانن کە بەو جۆرە بەرامبەر پەرلەمانتارەوەستنەوە. بڕیاردەری لیژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان دەڵێت ئەو ڕووداوە جێگەی قبول نییە و دەبێت بکرانی ئەو تاوانە ئاشکرا بکرێت. هاوکات لیژنەیەکی بەپەلە پێک دەهێنن بۆ ئەم ڕووداوە. دکتۆر ئێمە کاتێک دەبینی نوێنەرایەتی خەڵکەکە نوێنەرێکی ڕاستەقینەی خەڵکە و لە پێنا و چۆنەڵی قوتی خەڵک و داواکاری خەڵک و کێشەی خەڵککە ویستێتی ئەدایەکی باش بکە لە کاری و پیشەی پەرلەمانتاری خۆیان بەداخەوە ئەوان ئەیانەوێ ئەو دەنگە کە بکەنەوە. من وەک بڕیاداری لیژنەی مافی مرۆڤ بەڵێن دەدەم کە لە لیژنەکەمان لیژنەیەکی زۆر سەرێ تەشکیلکەین بۆ بەداراچوونی ئەم کەسێک کە ڕوبەڕووی بەڕێز کاکتۆرغالی بۆتەوە. هێرشکردنە سەر غالب محەممەد بە خەنجەر بۆکس بوو و شوێنی برینەکانی لەسەریدا کونکون دەرکەوتووە. زیاتر لە حەوتە قەڵ برینەکانی دووراوەتەوە. ئێستا دۆخی تەندروستی جێگیرە و پۆلیسی سلێمانیش لەسەر ڕووداوەکە تا ئێستا بۆ ڕاگەیاندنەکان قسەی نوێی نییە. ڕامیار عوسمان
کانالی پیام سلیمانی.